ئامادەکارەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانە بۆ وربینی کردن لە شەش سندوقی دەنگدان کە لە کاتی پرۆسەی دەنگدان بەهۆی کێشەی تەکنیکیەوە نەتوانراوە دەنگەکانیان جیابکرێتەوە. سندوقەکان بەم شێوەیە بەسەر ناوچە جیاوازەکان دابەش بوون. دو سندوقی دەڤەری ڕاپەڕین و دوانی سلێمانی و سندوقێک لە قەڵادزێ و سندوقێکیش لە دەربەندی خان. دیار ئەم شەژوێزگەیە لە ڕۆژی دەنگدانە دوانیان بۆهی عتەڵی جیهاز و ئەنجامەکەی نەڕۆیشتە سێرڤەری گشتی مەرکەزی تخالی بەیانات لە بەغداد چوارشان بۆ هۆی جیاوازی نێوان ئەنجامەکەی ئەلکترۆنیەکە و دەستیەکەیە بۆیە ئەمڕۆ بە ئامادەبوونی نوێنەری پارتە سیاسیەکان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی تەنانەت نوێنەری تایبەتی یۆنامی نەتەوە یەکگرتوەکان بۆ کاروباری هەڵبژاردن ئامادەن بۆی کەوا تەدقیق و وربینی بۆ دەنگەکانی ئەو سنوقانە بکەین و ئەنجامەکەی لە ڕێگەی سێرڤەرەوە بگەین و مەرکەزی تخالی بەیانات. ژمارددننی ئەم دەنگانە بەدەست لە کاتێکدایە لە کاتی بەڕێوەچوونی پرۆسەکە گرفتی نەخوێندنەوەی پەنجەمۆر و کارتی دەنگدان و دروستکردنی فشار لەسەر دەنگدەر لەم سنوورەدا هەبووە. ئەمەش هۆکارێک بووە بۆ ئەوەی ژمارەی دەنگی پوچەڵ لە بازنەی سلێمانی زیاتر بێت. لە دەنگدانی گشتی دەنگی پوچەڵ 74644 دەنگ بووە. لە دەنگدانی تایبەتیش 18234 دەنگی پوچەڵ تۆمار کراوە. ڕێژەکە لە دەنگانی تایبەتا زۆر بەرز بووە. بەڵام لە دەنگانی گشتیە ئەم ڕێژەی تا ڕادەیەک دابەزی و ئەتوانم بڵێم بە ڕێژەی لە سەعات دە بۆ 12 دەنگی پوچەڵ هەبووە، دەنگی نادروستە بووە. کامەش حاڵەتێکە ئەگەڕێتەوە بۆ دوو هۆکار، یەکی چانەوەیە کە ڕەنگە ئەو دەنگدەرە بە مەبەست کرد بێتی، ڕەنگیشە ئەحتیمالاتی دووەمەوەیە کە بە بێئاگایی کرد بێتی، نەبوونی زانیاریەوە ئەو دەنگەی پوچەڵ بووبێت، بۆیە هەردوو حاڵەتەکە واردە. بەبچوونی بەشی لەو چاودێرانەی چاودێری پرۆسەی هەڵبژاردنەکانیان دەکرد، هەڵبژارنی ئەمجاری پەرلەمانی کوردستان کەمتر پێشێلکاری تێدا ئەنجام درا. هەژمارکردنەوەی دەنگی ئەم سندوقانەش کاریگەریەکی ئەوتۆی لەسەر دەنگی لایەنەکان دروست ناکات. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.